خۆشەویستان لە یاری گەیمینگ هەموو جۆرە مایکرۆفۆنێک دەست دەکەوێت بە تایبەتی بۆ کەسانی دەیانەوێت بە مۆبایل ڤیدیۆ record بکەن دەتوانی نیگ mic ێک ئەو mic ی کەوا لەسەر فاینلا یاخود لەسەر تیشێرت یان لەسەر قەمیسێک بۆ منە دەیبەستی لە یاری گەیمینگ بە هەموو جۆرە نرخەکان لە هەرزان تاوەکو quality بەرز لایان بەدەست دەکەێت دەتوانانی سەردانیان بکەی mic ی زۆر ناوازیان لایە بۆ من خۆشم دانێک لە mic ە ناوازەکانی ئەوان بەکاردەهێنم وەکو بۆ مایل بۆ کەسانەشی مایکرۆفۆنێکی بەهێزیان دەوێت بۆ نمونە لەسەر setup ی یوتوب دایدەنێن یان کاری پۆدکاست دەکەن یا مایکرۆفۆنێکیان دەوێت لەگەڵ کۆمپیوتەر بگونجێ بۆ منە شێوەیەکی جوانی هەبی یان quality ێکی زۆر بەرزی هەبی یان ستودیۆیان هەبی ئەو جۆرە mic انەش لە یاری گەیمینگ دەست دەکەێت بە تایبەتیش مایکرۆفۆنی Shure SM7B کە لە یوتوبەرە جیهانەکە من تاوە کەسە نەم کردێ و لە پلانمە بیکەمام مایکرۆفۆنە وەکو یوتوبەرە جیهانەکان لای یاری گەیمینگ دەست دەکەوێت بێگومان دەیان جۆری دیکەی mic یان هەیە لە Logitech ە لە mic ەکانی HyperX ە Razer ە هەمویان لای ئەوان دەست دەکەوێت. ئاری گەیمینگ باشترین شوێنە بۆ دەستکەوتنی هەر پارچەیەکی تەکنەلۆژی دنیا video game هەر بابەتەکەت دەوێت دەتوانین سەردانیان بکەی لە شاری هەولێر یاخود لە ڕێگەی ئۆنلاینەوە سەردانیان یان ڕێگەی ئۆنلاینەوە بابەتەکان داوا بکەی بۆ هەموو شار و شارۆچکەیەکی هەرێمی کوردستان گەیاندنیان هەیە سپاس بۆ ئاری گەیمینگ بۆ سپۆنسەریکردنی ئەمەڵقەی پرۆگرامی سفر یەک ژیری. دەزانم okay دەزانم دەزانم تووڕەنە لە مێژە ژیر ڤیددیو نیە دوو هەفتەیە کە هەفتەی ڕابردوو ژیر و تگۆتە مفتان دێم کانی لە چێ تێدەگەم دەزانم هەفتەی ڕابردوو نەمتوانی ڤیددیو record بکەم لە بەرەوەی لە شوێنی کارەکەم بەهۆی بابەتەکانی هەڵبژاردنۆشتانە off نەمابوو دەبایە بەردەوام داوام کە من وەک خۆم دەبایە شەویش ببینەوە تاوەکو دوی سێ شەو مەجال نەبوو کەی مەجال نەبوو بێم بتوانم ڤیددیو بکەم ماڵەوە نووسن دەوام کارکردن ماڵەوە نووسن دەوام کارکردن نووسنیشم و بە خۆشتان دەزانن کە ئێستا منداڵەچکەم هەیە ئەو کوڕش برامان نانی خەوی نەبیم ساعت پێنج بگریە سەو نەخەوم هەبوو نەژیانم هەبوو بۆیەش نەمتوانی هەفتەی ڕابردوو ڤیددیو تۆمار بکەم بە گەوری خۆتان بمبورن بەڵام بێگومان بەرنامە دەگەڕێتەوە ئەڵلقەی ژمارە 224 تۆمار دەکەم تۆنێک بابەت هەیە دەبێت تاویزی دوو هەفتە بکەینەوە هەرزن هەفتەی ڕابردوش زۆر بابەتی گرنگ نەبوو بەڵام لەم هەفتەیە بەهۆی کۆنفرانسەکە Xbox ئەنجامدرا زۆر بابەتی دیکە هەیە تکا دەکەم دگمەی like subscribe لەبیر نەکەن با دەست پێ بکەین. سەرتاش بێگومان یاریەکانی ئەم هەفتەیە گەورەترین یاریەکان ئەمانن سەرتا یاریی نوێی باتمانمان هەیە کە یاریی VR بەڵام نمری زۆر باشی 83 لە سەدی وەرگرتووە تاوەکو ئێستا و gamer انیش بەدڵیان 9.6یان پێدایە بەگشتی دەڵێن ئەم یاریە هەز ناکە یاریی VR وەک خۆی بڵێ یاریی VR بچووکترە هەز دەکە یاریی تای باتمانە بەڵام بە شێوی VR و دەڵێن لەبەرەوەی ئەم هەم باتمان جوڵەی فڕین و شەڕ و ئابۆکس شتی زۆرە دەڵێن زۆر بە جوانی لەگەڵ VR ەکەی کار دەکە و هەموو لایەک ئەو کەسانێک کە تاقیان کردەوە هەندێک review م گوێدایە و بینیم کە زۆر باشە باسی دەکەن بۆ کەسانێک کە Meta Quest یان هەیە چکە تەنیا لەسەر Meta Quest سێ و سێ S بەردەستە دەتوانم یاری تاقیکەنەوە گەر حەز بە یاریی باتمان دەکەن. هەفتەی ڕابردوو DLC ەکەی Alan Wake دوو ئاشکرا کرا بە ناوی Lake the House Expansion یاخود هەفتەی ڕابردوو ئاشکرا نەکرا بەڵکو هەفتەی ڕابردوو بەرواری بڵاوکردنی ئاشکرا شتە چووا بوو لە Xbox Partner Showcase ەکەی بەڵام لەم هەفتەیە بڵاو کرایەوە بەداخەوە نمرەکانی زۆر بەرز نییە 74 لەسەدی هەیە کە هەندێک دەڵێن okay DLC ەکە خۆشە بەڵام تۆزێک focus یان لەسەر چیرۆک شتەکان نامینێ بەڵام gamer ان بەگشتی بەدڵیانەوە نمری هەشتیان پێداوە ڕخنەگران هەفتا چواریان پێداوە کە ئەوەش نمرێکی خراپ نییە بۆ DLC بەڵام لە نمرە بەرزەکانیش نییە وەکو یاریەکە وەکو Alan Wake دوو واو یاریش بەناوی Kong Survivor Instinct لەم هەفتەیە بڵاو کرایەوە ئەو یاریەی کەوا کینگ کۆنگی تێداوە حساب بە شێوەی 2.5 دیە کامێرا لەلایەک پیشاندە platformer ە ئا نمرەکانی باشین بەڕاستی 54 هەیە و gamer ان سیان لە دە پێداوە کە نمرەکانی زۆر خراپە بەڕاستی 54 نمرەی زۆر خراپ بۆ یاری وەسێ هە کارەساتە بەگشتی gamer انەوە بەدڵیانیان لەبەرەوەی دەڵێن ڕاستە مەسەن 2.5 دی لەو ستایلە جوانەکەی بەڵام بەکارهێنانی کینگ کۆنگ لێکوانە هیچ معنایەک نادا لەبەرەوەی دەڵێن یاریەکە زۆر بە کەمی پەیوەندی لەگەڵ کۆنگ دەبستی تەنیا ناوێکە دایان ناتاکو gamer ان بیکڕن نەگەرنا زۆر چیرۆکەکەی وابەستەی چیڕۆکی نەکراوە کۆنگ مهم یارێکی خراپە خۆتانی لێم مەدەن و یاریی دیکەش کە trailer ەکانی جوان دیار بوو لە پێشترش باسم کردو کە یاری trailer ەکانی جوانە بەڵام بەداخەوە یاری Unknown 9 Awakening نمرەی 61 بەدەستێناوە gamer ان 1.7یان پێدا کە زۆر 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 زۆر. لی بێهیوان. گەورەترین ڕەخنە کە ڕەخنەگران گرتبیان لەو یاری ئەوەیە کەوا دەڵێن دەکرا چیرۆکەی زۆر باشتر بە بەڵام gameplay ەکەی تا ڕادێک زۆر خراپە. Gamer ان زۆر زۆریان بەدڵ نییە لە بەرەوەی دەڵێن زیاتر ئەو یاریە ئەجندای woke ی بەکارهینە woke کە مەسلەی woke ەکە ناسمە ناو تەفاسیلی woke چیە چ نییە بەڵام ئیمەوە ئەجندایان زۆر بەکاری نە gamer ان بەدڵیان نییە. بەڵام لایەکی دیکەوە یاریی بچووکمان هەیە کە ستودیۆی Blumhouse دروستی کردی. Blumhouse پێمابی پارساڵ یان ناوەڕاستی ئەم ساڵ بوو ڕانگەیان کەوا ئا فیلمی ترسناکیان زۆرە ئەو ستودیۆ بۆ بەناوبانگە فیلمی ترسناکیان زۆر ئێستا یاری ترسناک دروست دەکەن. یەکەم یاری خۆیان بەناوی Fear the Spotlight بڵاو کردەوە، نمرەی 84 لە سەدی هێناوە، بە ستایلێکی کلاسیکی PlayStation 1 دروستیان کردووەتەوە. ئا یاریەکە نمرەی 8.8 لایەن gamer ە. بەگشتی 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 یاریەکە زۆر زۆر پێشوازشی باشی دەکرێت. من یا پارە بۆ یاریە نادەم بۆ پێش نیاز ناکەم ئێوەش پارەی پێ بدەن جارێ لەبەر یاریەکە بچووکە و لەوانەیە هەموو کەسێک نتوانێت پارەی پێ بدەن حەز نەکەن. بۆش ئەو یاریە لە ڕێگەی PlayStation Plus یان Game Pass کاتێ بڵاو کرایەوە بەڵێ ئەنجامی بدەن، یاریی خۆش دیارە. Nintendo ش یاریی نوێ بڵاو کردە بۆ کەسانی کەیفیان بە Nintendo دێ کە زۆرێک لە بینەرانی من لە سفرێک ژیری هەموو جار گلەیی دەکەن کە زۆر بەکەین باسی Nintendo دەکەین. ئەوها یاریی نوێی Nintendo تان هەیە گەلە بە خۆتان حەز دەکەن تاقیکەنەوە بە ناوی Super Mario Party، واتە یاریی نوێی Super Mario لە ژانرەی party بە ناوی Jamboree. یاریەکە 82 لە سەدی هەیە، نمرەی 9 لە دەی پێدریان لایەن gamer ان. بەگشتی هەموو لایەک بەدڵیانە و یەکێ لە یاریە گەورەکانیش بڵاو کرایەوە، ناتوانم بڵێم زۆر زۆر گەورە بەڵام A Quiet Place ە، زنجیرە فیلمەکەی کە دوو فیلم سێ فیلمی لێ بڵاو کراوەتەوە بەناوبانگن و یاریەکەی بەداخەوە نمرەکان زۆر باش نین بەڵام دوو شتی جیاوازن. Gamer ان بەگشتی 8.4یان پێداوە لەدا، بەڵام ڕەخنەگران 63یان پێداوە لە 100. بەگشتی دەڵێن جیهانی یاریەکە سەرنج ڕاکێشە، بەڵام دەڵێن دژمنەکانیان زۆر بە کەمی بەکارهێناوە، وەروەها atmosphere ەکە کە دروستێکە کە شوهای دروستێکە ترسناچەکەی بەو دەرەجەیە نییە. و یەکێک لەو ڕەخنانەی کە من بخۆشم part ی یەکم لە ڤیدیۆی بینی عین لە gameplay و یاریان بینی من نەم کرد بەڵام بینیم لە یوتیوبی تاوەکو دەگەی دوو کاژمێر سێ کاژمێر یاریەکە ئینجا ڕوبەڕوو یەکێ لە دڕندەکان دەبیتەوە. زۆربەی کات لە یاری ترسناکان زۆر بە خێرای تووشی دڕندەیەک دەبی پێوچێ بێت لە دڕندەکان یاریەکە، بەڵام زۆر بە کەمی دڕندەکان یاریەکە لێرە بەکارهاتووە کە هەندێک ستایلی شتیدا هەندێک شتیدا و یاریە سەنجاشە. بۆ نمونە کاتێک کە یاری دەکەی ئەگەر مایکرۆفۆنەکەت کرابیتەوە ئەگەر هاوار بکەی دوژمنەکانە گوێیان لێ دەبێت گەر لە مایکرۆفۆنەکە دەنگت دەرچی بۆ نمونە کە ئەوەش سەنجاشە. بەڵام بەگشتی gamer ان بەدڵیان و ڕەخنەگران زۆر بەدڵیان نەبووە. هەفتەی داهاتوو چی باڵ دەکردەوە؟ نەک هەفتەی داهاتوو دەتوانم بڵێم نازانم ڤیدیۆکەنی باڵ دەکرێتەوە پێنجشەم یان جمعەیە کە سەیری دەکەی، بەڵام هەی ڕۆژی هەینی Black Ops 6 بڵاو دەکرێتەوە. لەوانەیە کاتەوە ڤیدیۆ دەبینی Black Ops 6 بڵاو کرابیتەوە. So Black Ops 6 بۆ یەکەم جارە لە مێژوودا لە ڕێگەی Game Pass ی بەردەست دەبی بە خۆڕایی دەتوان تاقینەوە. Game Pass Ultimate تان هەیە و لە بێگومان لەسەر PlayStation 5 و PlayStation 4 و Xbox 1 و Xbox Series و ئەروە کۆمپیوتەریش بەردەست دەبی. Black Ops 6 ئەوە یەکەم یاری Black Ops ی دەبی کە قەبارەکەی زۆر زۆر بچوو کرایتەوە. پێم وابێت تەنیا دوو mode ی سەرەکیەکەی کە ئۆنلاینەکە و ئەوەکەی چ پێ دەڵێن multiplayer ەکەی 6 گیگابایتێک دەبی 65 گیگابایت کە یەکەم یاری Black Ops ە یاخود یەکەم یاری Call of Duty یان لە ماوەیەکی یەکجار زۆر قەبارەکەیان بەو شێوە بچوو کردبیتەوە. و تاوەکو ئێستا review لە بۆ نەکرایە، واتە ژمارەکانمان نییە کە ئەوەش نیشانەیەکی زۆر باش نییە. عادەتەن هەفتەیەک زووتر ژمارەکان بێ باشترە، بەڵام لەوانەیە لەبەرەوەی بیکە خراپە، لەوانەشە لەبەرەوەی بیکە بەخۆیان بانقەز نیانەوێ بە خراپی پیشان بدرێ یاخود یاریەکە لەوانەیە عیبی نەبی. So نازانە بزەبت یاریەکە باش دەبی یان خراپ کە ژمارەکانمان لەبەردەست نییە. لە هەفتەی داهاتوو بێگومان ئەڵقەی داهاتوو زیاتر باسی دەکەم. مهم من Xbox م هەیە بژی Game Pass شم هەیە so بەخۆڕای تاقی دەکەمەوە. پێشنیاز دەکەم ئێوەی خۆشەویستیش ئەگەر Game Pass تان هەیە بەخۆڕای تاقیکەنەوە. بۆ کەسانێک کە PlayStation یان هەیە دەتوانن لە بەیانیەوە یاخود لە 25 مانگەوە ڕۆژی هەینی یاری Black Ops 6 download بکەن. یاریەکە بەردەست دەبی، multiplayer ەکەی بەردەست دەبی، campaign ەکەی بەردەست دەبی، ئاخۆ چیرۆکی بەردەست دەبی و بێگومان بەم زوانەش و season ەکی multiplayer ەکەش بەردەست دەبی، واتە شتەکانی لە بۆ دێ. Black Ops شەشە زیاتر قسەی لەسەر ناکەم، دەزانن بابەتەکان چییە، دەزان Call of Duty یە، دەزان باسی سەردەمی عراق دەکەم. بەڕاستی تاکەشت کە من زۆر زۆر حەزم لێیە بچمە ناو عمقەکەی ئەویش چیرۆکەکەیە، چونکە Black Ops ە و باسی عراق دەکات، سەدام حوسێن تێدایە، دیکتاتۆری ڕابردووی عراق، ئەو شتانم بەدڵەکە تێیدایە. تاقی دەکەمەوە 100% mode ی multiplayer ەکەی بەدڵم بی زۆر یاری پێ دەکەم. سەرەتا هەموو یاریی Call of Duty بیدایەتەکەی وایە زۆر زۆر چاوەڕوانین، زۆر زۆر من حەزدەی تاخین و trailer ەکانی شێتمان دەکەم، عسابمان full دەکەم کە بڵاو دەکرێتەوە چیرۆکەی دەکەین بەڵێن okay خۆش بوو. دواتر multiplayer ەکەی دەکەین یەک دوو مانگ دوات بڵێن okay شازی یاریە، پاش سێ چوار مانگ دڵێن وڵی بەس گەمە نەبوو. شش مانگ بەسا دەڕۆ دەڵێن okay خراپ نەبوو لە پاش ساڵێک دو پاش دەگاتەوە یاریشی دیکە دڵێن ئەو یاری پاریس نەبوو شڵ سا باش دەبی so هیوادارم لەو زۆر یاریانە نەبی هیوادارم لەو زۆر یاریانە وەکو ئەوەی Black Ops یەک و دوو سێ کلاسیک Modern Warfare ی یەک و دوو سێ کلاسیک بڵێن یەکێکە لە یاریە ناوازەکانی Black Ops لە مێژوودا وەکو چیڕۆک هیوادارم چیرۆکی بەو شێوازە هیوادارم چیرۆکی بە چوار ساعت تەواو نەبی هیوادارم چیرۆکی بلایانی کەم شش کاژمێر بی پێنج کاژمێر بی باشتر لەوەی سێ ساعت بی کە زۆربەی کات یاریەکانی Call of Duty تەنیا سێ ساعتە چیرۆکیان ئەگەر زۆر نەمری بەس بۆ نمونە هیوادارم هەرچەند دەشزانم هەرەوەندەیە بێمە لای هەواڵەکانی Xbox لێش بە Xbox دەست پێ دەکەم لە بەرەوەی لە هەفتەی ڕابردوو Xbox Partner Showcase یان هەبوو لە بەرەوەی لەو Partner Showcase ە زۆر یاری نوێ یاخود یاری کۆن trailer ی نوێ هەبوو یان یاری نوێ trailer ی نوێ هەبوو زۆر بابەت هێمین باسی کەن جیان Xbox لەم هەفتەیە بۆش هاتەتە ژمارە یەک چکە زۆربەی کات دیاڵەکان Xbox زۆر کەمە لە بەرەوەی Xbox زیاد focus دەخاتە سەر showcase ەکانیان لە کاتی showcase ەکانیان یەکەتی عرضەکانیان شت بڵاو دەکەن و نەک وەکو PlayStation showcase ی نییە هەفتانە بابەتی نوێ فڕت داتە ناو social media و خبرەکان so Xbox گەورەترین شتیش لە مەفتەیە زانیاریمان بەدەست کەوت لەسەر Xbox ە نوێیەکە کە بەم زوانە بڵاو دەکرێتەوە جا Xbox ە نوێیەکە هەرچەندە تەواو نوێ نییە بە ناوی Xbox Series X ی digital ە all digital ە واتە شوێنی دیسکەکەی لەگەڵ نییە ڕەنگی سپیشی هەیە جا ئەو ڕەنگە سپیە قەبارەی تاوەکو دو تێرابایتی بەردەستە پێم وابی جا دو تێرابایتەکە ئەوە هیچ کە دو تێرابایت ئەوەی دی نرخی 600 دلارە کە تەنیا چەند 100 دلار فەرقیە لەگەڵ PlayStation 5 Pro بەڵام تەنیا و تەنیا گۆڕانکاریەکان ئەوەندە نییە بەڵکو ئۆستن ئێڤنس ڤیدیۆشی زۆر سەرنجڕاکێش بڵاو کردەکە یەکێکە لە YouTuber ە ناوازەکان و چەندین ساڵە من سەیری دەکەم ئۆستن ئێڤنس تاوی Xbox Series X ەکە دەکاتەوە سەری processor ەکەی دەکات دەبینێکەوە قەبارەی بچووکتر کراوەتەوە processor ەکەی کراوەتە 6 نانۆمیتەر کە نزیکەی دوو ساڵێکە PlayStation یش هەمان شێوە PlayStation 5 نوێیەکەی کە PlayStation 5 ها ئەوی خەتەکەی بەناودا هاتیە یاخود Slim ەکە ئەوش کردە 6 نانۆمیتر واتە processor ەکەی بچووکتر کردەوە بەڵام PlayStation heat sink ەکەشی بچووکتر کردەوە heat sink ئەو شوێنێکەوە گەرمی فڕێدەدا تاکو قەبارەکەی تۆزێک بچووکتر بێتەوە و وەزنی دابەزێ Xbox تقریبا هەمان شتی کردووە هەرچەندە ئەوە زۆر زۆر کاریگەری ناکاتە سەر performance و تەرتیبات وەشتانە بەڵام لەوانەیە کارەبا بە شێر شێوەکان کەمتر سرف بکە PlayStation یش وا بوو بەڕاستی کاتێ PlayStation digital بڵاو کرایەوە PlayStation Slim بڵاو کرایەوە PlayStation 5 Slim هەمان شت بوو هەمان PlayStation ە هەمان هێز و توانای هەمان قەبارێ بەڵام لەوانێت تۆزێک کارەبا کەمتر سرف بکە بەڵام جیاوازی نابێت لە ڕووی هێز و توانا مەسەن PlayStation ی ڕەسان ڕۆژەکەم کە بکڕیتە یاخود Slim ەکە کردە هەمان هێز و توانا و frame rate و گرافیک و تەرتیبات شتی هەیە تەنیا و تەنیا تۆزێک کارەبا کەمتر سەرف دەکا و performance ی گەرمبوونی ئەوشتانە تۆزێ باشتر دەکە یاخود لاندێک حاڵدانێ خراپتری بکە مهم ئەو گۆڕانکاریەکەیە مەسەرەن ئەو Xbox Series X ە digital ە وەکو PlayStation 5 Slim ە نەک وەکو PlayStation 5 Pro چکە PlayStation 5 Pro بەجددی update کراوەتەوە هەندێک شتی قەبارەی گەورەتر کراوە ماسەفاتی نوێ زیاد کراوە تەکنەلۆژیای نوێ تێدا ئەمان هەماشتە بەڵام بەبێ شوێن disk drive جا لە ڤیدیۆکە گەزەری بکەی دەبینین کەوا شوێنی disk drive ەکە disk drive ەکە بە بەتاڵی بەجێ هێڵدراوە یعنی وەکو ئەوە هەمان قەبارە و شتە بەڵام Microsoft دیسکەکەی دەریناوە مەسەن وەکو PlayStation 5 digital نییە کە با ئەگەر شوێن دیسکەکە نەکڕی عنی لەگەڵی نەبی دەبین کا شێوەکەی زۆر جوانە بەڵام ئەگەر شوێن دیسکی هەبی زۆر ناشیرنە لێرە تقریبا پێچەوانە هەرچەندە شێوەی دەرەوەی نابینی ئەگە قەپاقی پێشەوە پشتەوەی لێ بکەیەوە دەبینی کەوا شوێن دیسکەکەی بەتاڵە واتا شوێنە شوێن دیسکەکەی بەڵام بەداخەوە ناتوانین دای بنی وەکو PlayStation مەسە PlayStation ەکە PlayStation ی Slim بکڕی لە مستەقبل دەتوانین disk drive ەکەی پێوەکەی بەڵام لێرە ناتوانانی ئەو کارە بکەی ئەوە وەکو PlayStation ی five ی digital ی launch ە کە سەرتا PlayStation five digital بڵاو کرایەوە ناتوانانی disk drive پێوە بکەی بەڵام Slim ەکە بەبێ دیسکیش بیکڕی لە مستەقبل بە 90 70 دلار چەندەکە توانی دیسکێکی پێوەکەی so ئەوە جیاوازەکان ئاگادار بن بەڵام من زۆرم پێ جوانە بەڕاستی ئەو سپیە زۆر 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 جوان لی دێ بەڵام نرخی گرانە بە تابی دو تێرابایتەکەی بە 600 دلارە کە پێم وایە زۆر زۆر بەرزە 550 دلار پێم وابێت زۆر زۆر گونجا بوو لەبەرچی دەڵێم گرانە لەبەرەوەگە سیرکەین دو تێرابایت بە 600 دلار ئەگە سیرکەین PlayStation PlayStation مەسەن 5 Pro بە 700 دلارە بەڵام ماسەفاتی بەرزتری تێدایە و هەندێک تەکنەلۆژیای نوێی تێدا مەسەن PSSR بەرزکردنەوە resolution و شتانەیە تێدایە و یاریەکان بە quality ێکی بەرزتر هەندێک یاری بە 8K تەرتیبات ینی نوێترە console ی نوێترە ماسفاتی نوێتری تێدا GPU گەورەترە گەرچی processor ەکەی تەنیا سەدا بەرز کرابیتەوە بەڵام لێرە هەمان شتە تقریبا تەنیا قەبارەی گەورەتر کراوە یعنی قەبارەی SSD ەکەی گەورەتر کراوە 2 تێرابایت PlayStation 5 Pro ش 2 تێرابایتە بەڵام digital بە 700 دلار ئەویان دو تێرابایتەکەی بە 700 دلارە کە 600 دلارە کە پێم وایە 100 دلار جیاوازی بەڕاستی زۆر زۆر گرانە ئەنی ئەوم پێ گرانە PlayStation 5 Pro شم زۆر زۆر پێ گرانە بێگومان 700 دلار پارە چێک زۆرە بەڵام پێم وایە جیاوازی ئەوە لەگەڵ PlayStation 5 Pro تەنیا 100 دلار بی پێم وایە زۆرە دەبێت بەلای کەم 150 بۆ 200 دلار بی لەبەرەوەی هەمان hardware ی Xbox Series X ی ئاساییە تەنیا دو terabyte ە ئەوە Xbox ە نوێیەکەیە کە بیستان بکڕن ئەوە تەواوی زانیاریەکان لەسەری و لە مەفتی Microsoft headset ێکی نوێ بڵاو کردەوە بە ناوی Xbox Wireless Headset کە واتە headphone ێکی نوێ بڵاو کردەوە headset ەکە wireless ەوە تە شوێنی بە cable یش ناکە بەڵکو بە بلوتوس کار دەکە کە بۆیە باز دەکەم لەبەرەوەی Microsoft زۆر بە کەمی headset ی wireless بەکاردێنی بەگشتیش headset ە wireless ەکان لەگەڵ Xbox ی کێشیان هەیە بۆ نمونامە HyperX ە لەگەڵ Xbox بەشەی wireless بە زەحمەتی کار دەکە یاخودە کار ناکە پێم وابی چونکە تاقیم کردیتەوە کار ناکە مشکلی Xbox ی لەگەڵ wireless ی زۆرە بەڕاستی لە پێشتر مشکلیان هەبوو ئێستا مشکلیانەوە تا هەموو زۆر headphone ێکی wireless ناتوانێت لەگەڵ Xbox ی کار بکە تاندەگە شوێنی فلاشەکەش لەگەڵی بەڵام ئەمیان تایبەتە بە خۆیان بۆ یەکە بەنیازی کڕینی headset ێکی wireless ی لە بۆ Xbox پێشنیاز دەکەم لەسەری بخوێنە لە ئۆنلاین کە support ی Xbox دەکە یاخود نە ئینجا خۆتی لێ بدەیت بەڵام ئەمەیان نرخی 110 دلارە ئەمە یەکسەر لەگەڵی کار دەکەی کێشەی نییە و پێم دیزینەکەشی تاڕادەیەک جوانە نەک تاڕادەیەک وڵای زۆر جوان هیچ گلی یەکم نییە لێ تەنیا شوێنی mic ەکەی ئاگەر مەسەن وەکو ئەو HyperX ی بیت ئەو HyperX ە مەسەن شوێنی mic ەکەی توانین تێخی توانین لێ کێ مەسەن مایکرۆفۆنم نایە لەوەی لێم کردیتەوە so هیوادارم ئەو شتیان کردبە بتوانری لێکرێتەوە so نازانم دەکرێتەوە یاخود نا بەڵام هیوادارم هەق قسەکردن لەسەر Xbox بە باسی Halo ی بکەم لە هەفتەکانی هەفتەی ڕابردوو پێم وابی ئەوە شاکرەکەوە mode ێکی battle royale ی Halo لە بەرەمێنان بووە بە فەرمی بەڵام Xbox یاخود ستودیۆی 343 کە ئێستا ناویان Halo Studios ە ستودیۆی Halo ستودیۆکانی Halo یاریەکەیان cancel کردیتەوە جا بێگومان هەواڵەکە ئەوەیە کەەوە cancel کرایتەوە بەڵام دەمێ باسی بکەم کەەوە پێم وایە Halo یەکێکە لەو یارانی کە زۆر بە ئاسانی دەکرێتە battle royale و زۆر بە ئاسانی سەرکەوتو دەبی کە پێم سەیرە نیان کرد هەرچەند لەبەرەوەی نیان کردی لەوانەیە بڵێن کات و ساتێکی یەکجار زۆری دەوێت بەسەر بینیمان ستودیۆکانی PlayStation بەگشتی ناتوانن نیانتوانی مەسەن زۆر سەرکەوتو بن لە یاری live service ەکان یاری multiplayer ەکان بۆ Naughty Dog یاری Last of Us ی online ی cancel کردەوە لەبەرەوەی گوتیان پێویست بوو بەشەکی یەکجار زۆری ستودیۆکەمان تەرخانکەی تەنیا بۆ ئەوەی support ی یاریی live service بکە content ی نوێ لە بۆ دروست بکە لەوانەیە چێ بێ لە هۆکارەکان بەس مهم battle royale لەبەرەوەی Halo تاقەکەرەکە کەوا ستایلێکی زۆر تایبەت بەخۆی هەیە دەمانچەکانی تەواو جیاوازە جیهانەکەی زۆر جیاوازە و شێوەی کارکتەرەکان زۆر جیاوازن دەتوانرێت ینی battle royale ێکی خۆشی لێ دەردەچێ و سیلاحەکانی نوعی سیلاحی زۆرە weapon ی زۆرە بەسەن سیلاحی زۆرە لە جگە لەو شتانی کە تەقە دەکەن ئەو شتانێکەوە ڕووناکی داوێن و بگومان ئۆتۆمبیلی جیاوازی تێدا و نەخشەکەشی بەگشتی نەخشەی Halo map ەکانیان دەکرێتە battle royale ێکی زۆر خۆش so بەڵام بەداخەوە نیان کردو ئێستا خەریکی ئەوەینە کە بات Halo ی بە Unreal Engine 5 دروست بکەن و زیاتر پەری پێ بدەن لە بۆ نەوەی داهاتوی Halo کە هیوادارم ستودیۆی نوێیەکانی Halo بتوانانی هەرشی ناوازەتر دروست بکەن. بێمە سەر Xbox Partner Showcase ەکە کەوا هەندێک یاری تێدا و بەڕاستی هەسەندە یاری بڵێم تایبەتی Xbox ی تاو تێدا بوو نەخێر بەگشتی بوو بۆیش زۆر یاری تێدا باس دەکەم باسم کەم یەک لەوانە Subnautica Subnautica تاوەکو ئێستا دوو یاری خۆی لێ بڵاو کراوەتەوە یاری بەشی یەکەم لەگەڵ یاریی spin-off کە یاریش تاو جیاوە Subnautica بوو ئەم جارە بەشی دووەممان هەیە so بەشی یەکەمی یەکێکە لە باشترین یاریە survival ەکان مانەوە لە ژیانەکان و و مەسەلەن manage کردن و ڕێخستنی ئەو شتانەی کەوا مەسەلەن پێویستە لەوەی لە ژیان بێنێەوە لەجا ئۆکسجینە خۆراکە پلی گەرمیە لەناو ئاوی لەژێر ئاوی بە بەردەوامی یاخود لەسەر ئاوی بە بەردەوامی بەڵام چ ژێر ئاوەشتانە ئاگداری شتانە بی Subnautica یاریەکە کە زۆر زۆر سەرکەوتووە لە جیهان گەرچی لە کوردستان بۆ شوێ سەرکەوتن بەڵام لە جیهان یەکجار سەرکەوتووە ملیۆنان و ملیۆنان ملیۆن کۆپی لێ فرۆشرا بەشی دووەمیان شاکرا و بڕیاریشە لە ساڵی داهاتوو بەشەی preview ئاشکرا ینی بڵاو بکرێتەوە بەشەی preview بەڵام کەی بزڵ بڵاو دەکرێتەوە هێشتا بەرواری فەرمانە بەڵام بەشەی preview شوی تێ ساڵ داات بڵاو دەکرێتەوە و لەناو جیهانی کۆنتترۆلی یاخود جیهانی Alan Wake یش دەکات تقریبا کۆنتترۆل و Alan Wake لە یەک جیهانی Remedy version ستودیو Remedy ئەو جیهانیان دروست کردیە یاریی نوێیان دروست کردوە بە ناوی FBC Firebreak کە یاریی multiplayer ە online ە بەڵام سێ player multiplayer ە سێ player ی سێ player co-op ە تۆ لەگەڵ دوو کەسی دیکە دەچێت ناو یاریەکەی بەشێ PvE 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 P شش لە بابەتانی یاوەتە هەم بەرامبەر دژمن شەڕ دەکەن بەرامبەر gamer ی کەشتوانی شەڕی بکەین یاخود تەنیا PvE سەرەتا بزەبت نازانم بەڵام وتیان یاریەکە لە 2025 بڵاو کرد و یاریی multiplayer لە جیهانی کۆنتترۆلی لە ناو یەکێکە لە ناو ئەو تاپخانەیەکەوە باڵەخانەی کۆنتترۆلیان دروست کردیان. چەکەکان سەرنجا چێش بوون شێوی کارکتەرەکان سەرنجا چێش بوون و Remedy م خۆش دەوێت لەبەر Remedy لە ماوەی چەند ساڵ ڕابردوو بەڕاستی پێکایتیان هەموو یاریەکانی کە دروستیان کردیە so هیوادارم ئەو یاریە ناوازە بی ستودیۆی Bloober Team یاری داهاتووی خۆیان ئاشکرا کرد بە ناوی Cronos The New Dawn ئەو ستودیۆی کەەوە یاری Silent Hill دویان بڵاو کردەوە کە زۆری سەرکەوتوو بن جا یاری داهاتویان یاریی time travel واتە گەشتی زەمەنە ئەمجارە لە ساڵانی 1970کانە لە وڵاتی پۆڵندای و تۆش لەناو جیهانێکی wasteland واتە دنیامووی وێران بۆ تەرتیبات شتانامووی وێران ویز نمایە دیارێکی دەکەی gameplay ەکەی تقریبان دەڵێن کەوا combat driven ە واتە تۆ بەردەوام شەڕ دەکەی بە سیلاح و تەرتیبات وشت وارەوە جیهانەکەش تووشی نەخۆشیێک بە پێی دەوترێت نەخۆشی The Change واتە گۆڕانکاری جۆرە گۆڕانکاریێک ڕووی دایزا گۆڕانکاری و نەخۆشیێت چۆن زۆین بڵاو تۆشتانە دەبێت سری عنی دەبیت لە پیارەکە تێبگەین تاڵ تێ دەگەین مهم ستودیۆی Bloober Team بەڕاستی ئێستا حالیان شوێنی ڕێزم من لە هەفتەکانی ڕابردوش لە بابەتی Silent Hill دوو وتم ئەگەر یاری Silent Hill دوو پێشوازێکی گەوری لێ بکرێ و gamer ێکی زۆر بەدڵیان بی کێسە زیاتر لە ملیۆنێکی لێ فرۆشراوە ڕێزمان بەرامبەر Bloober Team زۆر زیاتر دەبی و بێگومان ئێستا ئێستا شایانی ڕێزم بەڕاستی بە بڕای من و من ڕێزیان لێ دەگرم لەبەر یاریشان دروست کردە زۆری هەرە زۆری ستا نەوەدی gamer ان بەگشتی بەدڵیانە کاوەش جێگەی دەستخۆشیە so Bloober Team بە فەرمی لە مقابلەیەک هەر لەم هەفتەی ڕابردوو باسییان کرد لە پاش بڵاوکردن ئاشکراکردنی ئەم یاری یارە نوێی خۆیان وتیان کەوا یاریەکە یعنی Bloober Team چی دیکە یاری shitty games دروست ناکە واتە یاری بێمەعنا و قۆڕ و شکست خواردو دروست ناکات تەنیا دنیانەوەی یاری ناوازە دروست بکەم خۆش دیارە جوان دیارە و time travel ە من کەیفم بەشتی time travel دێ گەشتی زەمەن دێ بە تایبەتێک خیاڵ زانستی بی بە تایبەتێکە باسی ڕابردوش بکە بە ساڵ و Bloober Team یشەکە وەکوتم شاون شایەن ڕێزن و گەر شتێک بکەنەوانە ئێمە بەڕای بەردەوام چاوم لەسەریان دەبی و کۆمپانیای 2K یارێکی نوێی hero shooter ئاشکرا کرد کە وەکو ملیۆنان یاری دیکەی multiplayer ە third person ە free to play ە roguelike ە کە یعنی شتەکی وای تێدا نییە بن برێم زۆر سەرنجڕاکشەوە یاریەکە بەنای Project Ethos ە so کەی بڵاو دەکرێتەوە نازان بەلام و گرینگە نازانم بەزمی ماگەدار بێمە لای هەواڵی یاریەکان و یەکێک لە هەواڵە هەرە سەرنجڕاکشەکان کە من زۆر زۆر چاڕوانی دەکەم ئەویش Project 007 ئەو یاریی جیمز بۆندی کە لەلایەن IO Interactive دروست دەکرێت ئەو کۆمپانیا و ئەو ستودیۆیەکەوە یاری Hitman ی دروست کرد لە ماوەی ڕابردوو کە بە تایبەتی Hitman سێ یەکێکە لە یاریە هەرە ناوەزەکان so نوێترین زانیاریمان لەسەری کە دەڵێن ئەوەیەکەوە یاریەکە زۆر باشی بەڕێوە دەچێت تووشی کێشێک نەبن تاوەکو ئێستاوە دەڵێ بەم زوانەش زانیاری زیاتر بڵاو دەکەنەوە جا gameplay ە trailer ە میم شتێ بڵاو دەکەنەوە و دەڵێن بەهۆی ئەوەی کەوا ئەزمونیان لە یاری Hitman وەرگتووە هەوڵیان داوە یاری Project 007 کە هێشتا بزەبت ناوەکەی نازانین تەنیا دەڵێن پرۆژەی 007 کە 007 لێرە بەمانای بریکار 007 دێ بریکار 007 کە جێمز بۆندە دەڵێن هەوڵیان داوە یاریێک دروست بکەن کە جێمز بۆند بی بەڵام بە ستایلی خۆیان بی بە ستایلی IO Interactive بی هاوشێوە یاریەکانی Hitman کە چۆن ستایلی خۆیانی پێوە دیارە جا دەڵێن چیرۆکیان وا نووسیوە و حەز دەکەن بیکەنە trilogy واتە بیکەنە سیاری ئەمەی کە دروستی دەکەن بەشی یەکەم بی بەشی دووەم و بەشی سێمیش لە داهاتوو بتوانن دروستی بکەن کە بە بڕای من perfect ە لەبەرەوەی چیرۆکی 007 چیرۆکی جێمز بۆن هەرگیز کۆتایی پێنایە چۆن چیرۆکی Hitman هەرگیز کۆتایی پێنایە لەبەری بریکاری وەکو 007 و بریکاری وەکو Hitman بەردەوام لە دروستکردن دەبن و بەردەوام چیرۆک و ئاچۆن دەڵێی شتێکیان کردووە لەدا ڕابردوو لە ئێستا لەدا دایمەش دەجوڵن دایمەند چیرۆکیان بەردەوامی هەیە مەگەر بیان کوژی ئەگەر نا چیرۆکیان کۆتایی پێدا وەگە بشیان کوژی لەبەروی ئەوانە خاوەنی ئەوانە بریکان لەلایەن مەسەن دەستگایەکی سیخوڕیەوە سەرکردایەتی دەکرێن بەڕێوە دەبردێن زۆر بە ئاسانی دەتوانن double o seven ێکە دروست بکەن یعنی ئەگەر مەسەن باسی فیلمەکان دەکەم هەروە بووە لە یاریەکان دەتوانن کارە بکەن so ئەوە نوێترین زانیاری لەسەر یاریەکەی Project 007 کە من زۆر زۆر چاوەڕوانم بە کوتمەکە یاریەکانی Hitman تان نەکردێ بەش یەک و دووسەی World of Assassination ئێستا ناوی collection ەکەی تکا دەکەم بیکەن بەڕاستی یاری زۆر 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 بچێژن ئەوانە gameplay یان یعنی ناوازێ هەر قسەکردن سەواڵی یاریەکان دەمێ باسی Minecraft بکەم هەفتەکان ڕابردوو باسم کرد Minecraft لە بۆ PlayStation 5 لە بەرەمێ نابوو و ئێستا بەردەستە من دوێنێ شەو تاقیم کردەوە و بەڵێ Minecraft لەسەر PlayStation 5 ئێستا حالیان بە version ی PlayStation 5 بەردەستە پێشتر تەنیا بە version ی PlayStation 4 بەردەست و بەڵام ئێستا بە version ی PlayStation 5 بەردەستە واتە کاتێ یاریەکە دەکرێت لە version PlayStation 5 جا چی گۆڕداوە PlayStation 5 بێگومان دووربینی distance زیاتر دەبینی و anti-aliasing یش باشتر کراوە یاریەکە تازە quality نەرمتر خۆی پیشان دەدا و version ی PlayStation 5 واتە پێویست ناکە version ی PlayStation 4 ڕێگەی backward compatible دێزە PlayStation 5 بکەی ئەمەیان version ی PlayStation 5 و زۆر سەریعتر load دەبی یاریەکە جوانترە و frame rate شی بێگومان گەرچی distance زیاترە واتە دووری زیاتر دەبینی بلۆکەکان زیاتر render دەبن بەردەوامی خۆشترە مهم بەڵام لەبیر نەکەن وەکوتم Minecraft ە Microsoft خاوەندارێتی دەکات هێشتا version ی Xbox Series X بڵاو نەکرێتەوە version ی PlayStation 5 یان بڵاو کردەوە لۆ لۆ لەم دەپرسی بڕ لە Microsoft ی پرس ئەمن مەبەستم ئەو شتانەیە Microsoft هاتووە version ی PlayStation 5 یاری خۆیان ئامادە کردووە بەڵام هێشتا version ی console ی نوێی خۆیان ئامادە نەکرد ئەوە بەو شێوازی marketing کردن لە بۆ console ی خۆ زۆر خراپە بەڕاستی و کۆمپانیایەکێ بە ناوی Analogue نوێترین ئامێری خۆیان ئاشکرا کرد کەوا بە ناوی Analogue 3D یە کە بڕیارە پێما بی ئێستا کڕینی پێشوەختی دەست پێکرێ بەڵام نازانم کەی بڵاو دەکرێتەوە کە دیزاینێکی زۆر جوانە جا ئەو ئامێرە چییە ئەو ئامێرە N64 کە console ێکە لە console ە کۆنەکانی Nintendo هەڵساون دروستیان کردیتەوە بە شێوەی emulation یش کار دەکەم ئەگەر cartridge ی N64 تەبی واتە یاریەکانی N64 Nintendo تەبی بە شێوەیەکی تیۆری دەبی لەسەری کار بکە بەبێ کێشە و resolution ی یاریەکە لەسەر تەلەڤزیۆن کە دەیبینی دەیکاتە 4K واتە هەر هەمان pixel ی pixel یە بەڵام بە شێوەیەکی 4K بە شێوەیەکی clean تر و خاوێنتر پیشانت دەدا نرخیشی پێما 250 دلارە بەڵام controller ی لەگەڵ نییە و controller ی کۆنی N64 لەگەڵی کار دەکەم بەڵام تۆ دەتوانین controller یشی بۆ بکڕی کە نازانم چی دەیکڕی بەس لە ئۆنلاین خەڵکەکی زۆر حەزیە دەڵێم دەکڕم یاری Monster Hunter Wilds ئێر بە شێوەی early access واتە بە شێوەی تاقیکردنەوەی سەتایی لە هەفتەی داهاتوو لەسەر PlayStation 5 بەردەست دەبی بۆ کەسانی کەوا PlayStation Plus یان هەیە واتە تەنیا PlayStation Plus دەبی دەتوانانی بە خۆڕایی ئەو early access تاقیکەوە و بێگومان داوای feedback کۆشتانەش لێ دەکەن دوایەکەوە یاریەکە چۆن بوو کێشەی چی بوو ئەوەکو تاقیکردنەوەی سەرەتاییە پێشەوەی کەوا دواتر کار لەسەر تەواوی یاریەکە بکەن پێشەوەی بڵاو بکرێت Ubisoft کارێکی زۆر Ubisoft انەی کرد لەم هەفتەیە ئەوش چی بوو ئەو ستودیۆیی کەوا یاری یاری زۆر سەرکەوتووی کە زۆری نەفرۆشا بەڵام زۆر سەرکەوتو gamer ان زۆر بەڵیان بۆ ئەو یاری Prince of Persia The Lost Crown ئەو ستودیۆی هینا کردێت چەند پارچەیەک کارمەندەکانی هەمووی بردەسە پرۆژەی جیاواز و بە شێوە شێوەکان ڕەنگەن کە بەشی دووەمی Lost Crown ی نابینین بەڵکو ئەوانە خەریکی یاری جیاواز دەبن gamer ان زۆریان پێ ناخۆش بکە Ubisoft ئەو کارێک کرد بەڵام Ubisoft لە حاڵەتێکی زۆر خراپە بۆ کۆکردنەوەی پارە سو یاری سەرکەوتوەکانی خۆشیان ئەگە ژمارێکی زۆری نەدەفرۆشێ سەرکەوتی مەبەستم کە ژمارەیەکی باشی بەگەر بێت gamer ان بەدڵنیامی نەک بڵێم ملیۆنان کۆپی لێ فرۆشابی ئامادەن کەەوە هەڵی وەشێن Netflix بڕیاریدا ستودیۆی Team Blue دابخە کە بڕیار بوو یاری triple A دروست بکە یاری زەبەلاح دروست بکە سێ ئەی کە بێت یاری زەبەلاح هاوشێوەی God of War Last of Us ئەو جۆرە یاریانە Netflix زیاتر focus ی لەسەر یاری مۆبایل لە بەڕاستی و ئەگەر هەژماری Netflix تەبی من account ی Netflix م هەیە مانگانە پارە دەدەم دەتوانی دەیان و سەدان یاری دەیان یاری نەک سەدان دەیان یاری جیاوازی مۆبایل لەسەر App Store یاخود Play Store بە خۆڕایی وەریانگری کە یاریانە خۆیان بە پارە نە یاخود version ی بێ ڕیکلامەکەیان لە ڕێگەی Netflix ەوە لە خۆت تایم وەرگری جا Netflix تەنیا focus ی لەسەر مۆبایلە چونکە user ەکانی خۆی دەناسی و پێشمە پلانیان هەیە کەوا زیاتر ئەو یاریانە بخەنە سەر TV ش لە ڕێگەی TV شەوە ئەنجام بدرێ بە تایبەت ئەگەر مەسەن یاریەکان بچووک بن زۆر زۆر بچووک بن تا هەموو تەلەڤزیۆنێک بتوانێت بیانکەی بەڵام چۆن دەیانکەی نازانم بە controller ی بە کۆنترۆلی تەلەڤزیۆنی ئارانەوە بەس مهم Netflix ە ستودیۆی triple A کەی داخست کە من هەرگیز لەو قەناعەتە نەبووم Netflix یاری triple A دروست بکات کە دروستکردنی یاری triple A لە بۆ PlayStation و Xbox ی وا زەحمەت بی لە بۆ Netflix ی سە قەت زەحمەتە. بێمە لای هەواڵەکانی PlayStation و گەورەترین هەواڵی ئەم هەفتەیەشم کە زۆرم پێ ناخۆشە قسەی دەکەم بەڵام بەشێش بەشێش پێم خۆشە ئەویشەوە یەکەوە زنجیرەی تەلەڤزیۆنی God of War cancel کرا واتە هەڵوەشاندرێەوە و دووبارە دەست بە نووسینی دەکەنەوە ئێستا لەلایەن پیاوێکی دیکەوە دەبێتە showrunner ی واتە بەرهەمی دێنی کە پێشتر زنجیرەی For All Mankind ی دروست دەکرد لە بۆ کۆمپانیا Apple کە زنجیرێکی زۆر ناوازە و سەرکەوتووە و پێشنیاز دەکەم ببینین لە بەرەی باسی زنجیرەیەکی خیاڵی زانستی یاخود نزیکە لە داهاتوو باسی چوونە سەرمانگ و مەری خۆشتان دەکە خیاڵی زانستێکە کەیف بەشتان دێ زۆر زۆر خۆشەکە حەز لە بابەتی ئاسمان و بۆشایی ئاسمان و زۆرە فیلم مسلسلانە هەیە زۆر ناوازە وسی مهم زنجیرەکە باسی چیرۆکەشی بێگومان لەسەر یاریەکەی 2010 بوو واتە باسی چیرۆکی کرەیتۆس و ئەیتریاسی دەکرد بەڵام بە شێر شێوەکان cancel کرا جا هۆکاری سەرەکی کە cancel کرا لەلایەن ئەمازۆنەوە نازاندرێت چیە بزەبت بەڵام هەندێک قسە هەبوو کەوا لەسەر چیرۆکەی پێک نەدەهاتن لەگەڵ پلیستیشنی پلیستیشن داوای شتێکی دیکەی دەکرد ئەوان شتێکیان دروست کرد بوو ئەمازۆنە بەڕاستی ئەمازۆن زۆر سیخم پێیان نیە هەندێک زنجیری باشیان هەیە وەکو The Boys ە هەندێک زنجیریان هەیە نازانم جگە لە The Boys کەم دیتیە زۆر شتنەیەکی لە ئەمازۆن بەڵام مهم هەندێک زنجیری باشیان هەیە بەڵام بەگشتی Lord of the Rings یان وێران کردیە بە بڕوای من هەنجەت زۆر خەڵکی کوردستان کە سەیری زنجیریان کرد بەدڵیانە بەڵام بەدڵم نییە لانەشم غڵەت بم سەو نازانم کەیفم زۆر بە ئەمازۆن ستودیۆسی نیە ئەوان ئیشی woke زۆر دەخەنە ناوی ئەوە ئەجندایە قۆڕەکەەوە ئافرەت دەبی ڕقم یەک بی لە هەموو شتێکی بەبێ ئەوەی کەوا چیرۆکە لە خزمەتی ئافرەتەکە بێ ئافرەت ئاسای ڕقم یەک بەڵام چیرۆکەی بابا بخوازی نەک لە بەرەوەی ئافرەت دەبی ڕقم یەک بی ئەو شتە قۆڕیان هەیە سەو دڵخۆشم بەو سەرەی کەوا بەڵێ God of War بکرێتە زنجیر تەلەڤزیۆنی وێراین دەکەن لەبەر چیرۆکان لە یاریەکان زۆر باشتر دەبن لە چیرۆک لە زنجیرە بەڵام حەزم دەکرد وەکو HBO دروستی بکە شێوەی زنجیری Last of Us ی چۆن تەبقل ئەسد وەکو یاریەکەی دروست کرایتەوە چەند ناوازێ زنجیرەکە و چەند سەرکەوت و چەند خەتەدی خەڵاتی بەدەستنا هەمان شتیش بۆ God of War ی بکەن نەک ئەمازۆن بە کەیفی خۆی ڕاست بچە بەناوکەیت چونکە نابی God of War ی تێکدن تێکدن یەک جارا و چەند ساڵ لە دەستی بدەی خلاص gamer ان جاش کەسی خەتان پێ ناگەنە بەپێی چەند دەنگۆ و زانیاری نوێ بی بەم زوانە لەوانەیە تا کۆتایی ئەم ساڵ یاخود بزەبت کۆتایی ئەم ساڵ لە کاتی Game Awards ی بی یاخود لەو مانگەوە لە مانجی یازدەوە تقریبا تا سەری ساڵ لە ماوەی ئەو دوو مانگەی جا showcase ێک بی event ێک بی State of Play بی یان Game Awards ی بی یەکەم trailer ی gameplay فەرمی بۆ Marvel's Wolverine ببینین کە دەزانین ئەو یاریە لە بەرمێنانە لە بەرەوەی leak ەکانمان بینین دزە پێکردنەکانمان بینی Insomniac ی کە یاریەکە کە زۆر چاوەڕوانی دەکەم بێگومان بەڵام بەپی leak ەکان بی بەپی دزە پێکردنەکانی پێشتر بی دەزانم یاری ساڵی داهاتوو بڵاو ناکرێتەوە وەکو ئێستا 2026 ئەگەر نەستە 27 مهم ساڵی داهاتوو دەبی بەپی ئەو پلانانە بی ساڵی داهاتوو دەبی یاری Venom بڵاو بکرێتەوە Marvel ی Venom کەوا هەم Insomniac دروستی دەکات لە جیهانی Spider-Man ی یارەکی Venom ی دروست دەکەن کە شێوەی Miles Morales ە یاریەکە زۆر زۆر گەورە نییە بەڵام ئەم ناوە بۆ PlayStation بە فەرمی ڕاگەیاند یاری Spider-Man دوو لە مانجی یەک دێتە سەر PC Spider-Man دوو کێچێکە لە یاری هەر ناوازەکان بێگومان هەندێک ئەجندای تێدا بوو woke شتی قۆڕ کە بەڵم نەبوو بەڵام بەگشتی یاریەکە خۆش بوو چێژی لەبەر Spider-Man ە کەمامێ کەسێک کەسێکی بە Spider-Man ی نێگە یاریەکانی Spider-Man ی کردیانە ئەگەر حەز لە جیهانی Spider-Man ی بی کەس نییە ڕقی لە بەشی دومی Spider-Man ی بتەوە لەگەڵ هەندێک هەندێک ئەرچی تێدا بوو MJ زۆر بێمانا بوو بۆ کچێک یاری دەکرد یعنی یاریەکەی خاو دەکردەوە بەڕاست بەڵام من platinum هەیە بەخۆم دوو platinum هەیە سێم هەیە یەکە چەند Spider-Man دووە ئەو حەز دێ سێ جارم تەواو کردێ تقریبا چیرۆکەکەی بەو شێوازە عاشقی بەشی یەکەم دووەم سێ بەش یەکەم و دووەمیمە و Miles Morales یش زۆر زۆر سێ یاری زۆر ناوازە Insomniac م لەسەر PlayStation بەڕاستی جا Spider-Man دوو هەر زۆرم هەستێ مهم دێتە سەر PC لە بەرواری 2025 بەڵام لەسەر Spider-Man یش هەموو شتێک باش نییە بۆ نمونە بە فەرمی ڕاگەندرا کە Insomniac هیچ پلانێکی نییە DLC لە بۆ یاریە بڵاو بکاتەوە بەشی یەکەم سێ DLC بوو دوو DL سێ DLC زانە بە بڵاو کرایەوە بەشی بەشی یەکەم سێ DLC بە بڵاو کرایەوە بەشی دووەم تقریبا چەند سێ چار یاری ئەو بەشەش سێ DLC لە پلان بوو لە بۆی بڵاو بکرێتەوە بە تایبەتیش Beetle Infestation Infestation Extreme Carnage وەروە Spider-Verse Anomaly واتە سێ DLC لە پلان بوو بەپی دزە پێکردنەکان زانیمان کەوا سێ DLC لە بلانە لە پلانە لە بۆ Spider-Man دوی بڵاو بکرێتەوە بەڵام پێدەچیکەوە cancel کرابی هەرسێکی بەداخەوە پێم ناخۆشە حەزم دەکرد سێ DLC ەکە ببینم بە تایبەتی Carnage ەکەم زۆر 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 پێخۆش دەبوو Carnage ی بینە و Venom ە سوورەکە بەداخەوە هەرسێکیان نبینین پێشم وابی زیاتر focus یان لەسەر ئەوەیە ینی Insomniac دەیەوێ focus ی زیاتر لەسەر یاری Venom ی بی بۆ ساڵی داهاتوو کە دەبی ساڵی داهاتوو بڵاو بکرێتەوە پلانەکان بی ساڵی داهاتوو ئەگەر دوا نەخرابی و بگومان Wolverine ش دەیانەوێت بە باشترین شێواز یاری Wolverine ش بڵاوکەن 2026 و PlayStation شتێکی زۆر سەرنجڕاکێشی ئاشکرا کرد کۆنسێرتی PlayStation ئەنجام دەدرێت کۆنسێرتی میوزیکی PlayStation ئەنجام دەدرێت لە 2025 دەست پێ دەکات و لە 2026 دا یعنی 2025 و 2026 ماوەی دوو ساڵدا چەندە شێست هەفتا شاری دەکەن لە هەموو جیهان بێگومان نیانە کوردستان ئەو لەگەڵ ئیزدانیەکە من زۆر حەزم دەکرد عینە کوردستان بەهات بانە ئیستانبولیش من دەچم. بەهاتبانە دوبەیش ئەمن دەچوم بەشداریم لە کۆنسرتی دەکرد لەبەرچی لەبەرەوەی سێ یاری عرض دەکرێ و بەشەکی زۆری OST ەکان یاخود soundtrack ەکانیان عرض دەکران لەوێ نمایش دەکران بە ڤیددیۆڵەکی بە ڤیددیویەکی گەورە دەهات و music orchestra ڕاستەخۆ پێشکەشی دەکرد بۆ نمونە هەر هەر سیارەکەش چییە زنجیری God of War ە زنجیری Last of Us ە و بێگومان Ghost of Tsushima سێ یاری ناوازە سێ soundtrack ی زۆر ناوازیان هەیە OST یان زۆر ناوازەیە بەداخەوە پلانیان نییە بێن ڕۆژهەڵاتی ناوەڕاست و کوردستانە هەژارەکەمان ئەگە بێن بێگومان دەچم نزیش ببنەوە هەر دەچم چکە شەوەکی بێ دەچم حەز دەکەم جێل و میوزیکانە بگرم بە شێوەیەکی live concert زۆر زۆرم حەز لێیە بەڵام بەداخەوە نیانێرە بەس مهم پێم سەیرە PlayStation سەیریش نیە لەبەر PlayStation خۆی یەکێکە لە گەورەترین کۆمپانیاکانی بەرهەمهێنانی میوزیک Sony Group میوزیک کۆنسێرتێکی لەبۆ PlayStation ی دەکەن کە چ خۆش هەندێک زانیاری نوێشمان هەیە لەسەر یاری داهاتوی Naughty Dog ی کۆمپانیای کەەوە یاریەکانی Last of Us و Uncharted دروست دەکەم نازانین یاری داهاتویان چییە بزەوت بەڵام VGC Video Game Chronicles ڕانگەیان و دەڵێن یاری داهاتویان هەندێک حڕیت زیاتر بە gamer ی دەدا ئەوەش وەکو وەڵامێکە بۆ ئەو ڕخنانەی لە یاریەکانی ڕابردووی Naughty Dog ی کرا کرا ئەو ڕخنەکان چیە دەڵێن ڕخنەی ئەوەی دەجیدایە زۆر یاریەکانیان کەوا too linear ە واتە زیاد لە حەد linear دەبی لە سەیەک ڕێگا بڕۆی تا ڕێگەی دیکە کەم هەیە و یاریەکانیان ماپەکانیان زۆر تهدید کراوە و ڕێگە پێ ڕێگەی دەبێک ڕێگەدا بڕۆ نەک مەسن وەکو یاریی جیهانی کرا بارز و خب سڕێ سۆ ئەو جارە دەڵێن هەندێک حڕێتی زیاتری هەیە gamer بتوانێت بە شێوازی جیاواز بڕوە یان مەتەڵەکە بە شێوازی جیاواز هەڵبێنی یان تاقیکردن ئەوجا هەر شتێکە یاری نازانین ئەوجا مەبەستیان Last of Us ێکی نوێ Uncharted ێکی نوێ یاخود یاریش تاو نوێ لەو سێ option ەی دەرناچێ بێکومان لەبەروی تەنیا و سێ یاری دروستەکەن یان یاریش تاو جیاوازە یان Last of Us ە یان Uncharted ێکی نوێسەوە هیوادارم Uncharted ێکی نوێ بی یاریش تا جیاواز نەبی سەو بەس با ببینین بەسەڕین لە پێما بی تاوەکو ساڵی داهاتوو یاریاشان ناکرێت خۆشەویستانم ئەوش پرۆگرامی سفر یەک ژیری بوو هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بیت تکا دەکەم ئەگەر ڤیدیۆکەتان بەدڵە تکا دەکەم دگمێ like subscribe لە بیر نەکەن و هەوڵ دەدەم ئینشاڵڵا هەفتەکان داهاتوش بێگومان بەرنامە بەردەوام بی دا لێبوردن دەکەم تۆزێک position م کار عنی شوێنم لە کارکردنی خۆم لە شوێنی کارم تۆزێک position م گەورەتر بووە دەبی زیاتر داوام کەم ئاکارم زیاتر بووە بە تایبەتی چەشکە هەڵڵا لە ئیعلامی کوردی ئیشم زۆر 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 بووە بەس بگومان بەرنامە سرەژیرە بەرداوام دەبی دا لێبوردن دەکەم هەفتی ڕابردوو نەمتوانی بەرنامە ڕیکۆرد بکەم زۆر پستانێکی زۆر مەسەر بوو بەس داتەکان داهاتوو إن شاء الله هەر بەردەوام دەبم چاوتان ماز دەکەم تا ڤیدیۆیەکی دیکە بەخوای گەورەتان سپێرم خوداتان لەگەڵ.